گرم زبستانم پاییزم از بهارم از هاوینم مهابادم خامشلو هولێر و ئامەدم ئەس باکوورم باشوورم ڕۆژەبا و ڕۆژەلاتم ئەس ئاخەزیڤ و زێرم پەترۆلم ئەس دەولەمەندم شینەهیمە ئەس کولیرکم کەسکۆ سۆر و زەرم خۆزایە بەدەوم مارارات و زاگرۆسم ئەس سەرحەدم بەدینان ئەس دەرسم و بۆتانم کانیا ژینێمە گۆڵە ئورمێ و وانم ئەس ئاواشینم منزور دیژلێ و فرادم ئەس نەمرودم ئەس کیفم ئەس مەموزینش بۆ مرۆڤاهیە سەرچیایە جوودی لیمانم ڕۆژێ دەرتینم نەورۆزم کاوە حسم کارم ئەس زەردەشتم سەلحەدینم ئەس پیر سوڵتانم نەڤیە سومێران کە جەمەدم ئەس دیرۆکم ئەس گەلم ئەس زاخم ئەس کوردستانم Direjim ez bellim ez berfim u baranım ez teyre bazım azmanım ez bayi zozanım ez bari granım kulo birine hazar salanım ez kuyna xasorum zakto zilmera kurbanım ez esirim bin destim ez girtiye zindanım leşkere rojema khod parezim ez berkudanım evidarım sıba serxabunum sıba rızgarım ez velatım netevim dili rojilata nabinim ez zarokum u daikim gazima u şehidim dayka agid hayri mazlum u kemal pirim kahramanım beytanım zilanım ez berivanım desti xuratkim u seri xol dehejinim dayka mela Mustafa Şeyh Said و بدرخانم 29 جارە سەری ڕاگرم ئەس سەرهێلدانم تێک کوشینم شێرێگرانم ئەس باوەرم و ئارمانجم ئەس هێڤیە ئازادم ئەس کوردستانم